بە ناوی خوای بەخشندە و میهرەبان. بینەرانی خۆشەویستی بەرنامەی تەندروستی سڵاوتان لێبێت. بەرنامەی تەندروستی ئەمجارەمان هاتووینە هایپەرمارکێتی یەکێک لە مۆڵەکانی سلێمانی بۆ ئەوەی باس لە بەرنامەیەکی تەندروستی تایبەت بکەین بە خۆراک. باسی یەکێک لە ئەو پسپۆڕیانە ئەکەین کە لەوانەیە هێندەی پێویست تا ئێستا لە کوردستان گرنگی پێ نەدرێ. سیستەمی ستاندەردی ئێستای تەندروستی جیهان پێویستە پاش ئەوەی تۆ ئەگەر بۆ نمونە بەرزەپەستانی خوێنت هەیە لای پزیشکێکی هەناوی لای پزیشکێکی تایبەت بە نەخۆشیەکانی دڵ دەستنیشان ئەکرێیت و چارەسەر وەرەگری و متابعە ئەکرێی، پێویستە لە هەمان کاتا پزیشکێکت هەبێ کە پێی دەوترێ dietitian کە پێی دەوترێ پزیشکی پسپۆڕی کلینیکی خۆراکی بۆ ئەوەی چاودێری تۆ بکا لە ڕووی سیستەمی خۆراکی و کێشڕێکی و بە شێوەیەکی گشتی lifestyle ەکەتەوە کە دەورێکی ڕاستەوخۆی کە پەیوەندیەکی ڕاستەوخۆی بە کۆنترۆڵی نەخۆشیە درێژخایەنەکەتەوە هەیە. ئەو پسپۆڕیەش پێی دەوترێ clinical nutrition یا dietitian یاخود پسپۆڕی کلینیکی خۆراکی. لەم بەرنامەیە بە میوانداری پزیشکێکی پسپۆڕی بەڕێزی ئەو بوارە باسێک لە گرنگی پسپۆڕیەکە ئەکەین، هەروەها بە نمونەش باسێک لە هەندێک لەو نەخۆشیانە ئەکەین کە پەیوەندیان بە ڕێنمایی خۆراکیەوە هەیە، بە تایبەت نەخۆشی شەکرە کە پەیوەندیەکی ڕاستەوخۆی بە خۆراکەکانەوە هەیە، بۆ کۆنترۆڵکردنی پێویستمان بە ڕێنمایی خۆراکی هەیە. ئەمڕۆ لە جێگایەکین کە هەموو جۆرەکانی خۆراکی تێدایە بە هەموو پێکهاتەکانیەوە، لەگەڵ میوانەکەمان دانە بە دانە ڕوونیان ئەکەینەوە. بەڵێ خۆشەویستان، وەک باسم کرد بەرنامەی ئەمڕۆمان لەگەڵ پزیشکێکی پسپۆڕی بوارەکە کە پزیشکی پسپۆڕی کلینیکی خۆراکیە، dietitian، لە یەکێک لە هایپەرمارکێتەکانی یەکێک لە مۆڵەکانی سلێمانی لە بەشی خواردەمەنیەکان، باسێک لە گرنگی ئەم پسپۆڕیە ئەکەین کە تا ڕادەیەک ئەتوانین بڵێین لە کوردستان نوێیە و پێویستیەکی حەتمیە بۆ بەشێکی زۆر لەو نەخۆشانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە یاخود بە کۆمەڵێ نەخۆشی دیکەوە ئەناڵێنن کە ئێستا لە وردەکاری بەرنامەکەیا باسی ئەکەین. میوانی ئەمڕۆم بەڕێز دکتۆر سەلمان جاف پزیشکی کلینیکی خۆراکیە. کاک دکتۆر بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. بەڕێزی. زۆر سپاس کاک دکتۆر. پێم خۆشە سەرەتا باسێک لەوە بکەین کە من لە پێشەکی بەرنامەکەش ئاماژەم پێیە کە ئەوترێ کلینیکی خۆراکی، ئەم پسپۆڕیە چییە، چی ئەگرێتەوە، پەیوەندی بە چییەوە هەیە، چۆن نەخۆشە بینن، هەموویمان بۆ باس بکەیت. بەڵێ خۆی زانستی خۆراک لە زۆر مەجالا هەیە، مەسەلەن لە مەجالی کشتوکاڵا هەیە، لە زۆر مەجالی ترا هەیە، بەڵام کە دێیتە سەر لایەنە پزیشکیەکە ئەمە پێی ئەوترێ clinical nutrition، واتە پزیشکی خۆراک، واتە لە هەنێ شوێن nutritional medicine ی پێ ئەڵێن، یانی هەر پزیشکی خۆراک ئەگرێتەوە. ئەو کەسەی کە ئەم پسپۆڕیەی هەبێ پێی ئەوترێ پزیشکی خۆراک، واتە پێی ئەوترێ dietitian. کەلیمەی nutritionist یشمان هەیە، nutritionist تەبعەن پسپۆڕی خۆراک ئەگرێتەوە، بەڵام هەموو nutritionist ێک dietitian نییە. dietitian بە مولەخەسی پزیشکی خۆراک ئەگرێتەوە کە ئیشی ئەم پسپۆڕیە بریتییە لە هەم پشکنین، هەم دەستنیشانکردن و هەم چارەسەری کۆی ئەو گرفتە تەندروستیانە و ئەو نەخۆشیانەی کە پەیوەستن بە خۆراکەوە. پەیوەستن بە خۆراکەوە. لە سەروو هەموویانەوە ئەتوانین بڵێین قەڵەوی. چونکە هۆکاری ئەساسی قەڵەوی بریتیە لە خواردن. هۆکارەکانی کە هەمووی ناڕاستەوخۆن، هۆکارە ڕاستەوخۆ مەسەلەن شەکرە، نەخۆشی شەکرە، ئەو زۆرێک لە نەخۆشیەکانی جۆگەی هەرس، چەوری جگەر، مەسەلەن نەخۆشی گەنم، نەخۆشی لاکتۆز و ئەو بابەتانە، lactose intolerance و زۆر شتی تر. مەسەلەن لاوازی و گەشە، یانی ئەوەی کە عیلاقەی بە خۆراکەوە هەبێ زیاتر، لاوازی و گەشە. بەڵێ ئێمە زانین کە گەشە نەکردن یا لاوازی گەشە هۆکاری زۆرە، بەڵام بەشێکی زۆری ڕەبتی بە. بەڵێ بەڵێ بە تەئکید ئەو بەشەی کە پەیوەندی بە خۆراکەوە هەیە و هاکەزا و یەکێک لە زۆر هەرە گرنگەکان کە ئیشێکی ئەساسی تیا ئەکات ئەم پسپۆڕیە بریتیە لە بەدخۆراکی یان malnutrition و ئەمە زۆر زۆر باوە. و چەندین نەخۆشی دیکەمان هەیە کەم خوێنی و لەوانەیە مەسەلەن ئەو نەخۆشانەی کە نەخۆشی شێرپەنجەیان هەیە لەوانەیە تووشی ئەم حاڵەتە ببن، زۆرێک لە نەخۆشەکانی کە لە خەستخانەیە با بڵێن bedridden ن ئەوانەی کە ئەمێننەوە زۆربەی زۆریان. ئەبن بە undernutrition یانی پێویستە لەو حاڵەتانەیە تۆ ڕێنمایی خۆراکی زانستیان هەبێ. لە هەردوو حاڵەتەکەوە هەم لە outpatient تۆ لە کلینیک کەسەکە ئەبینیت پشکنین و هەموو ینێکی خۆتی بۆکەی ئەو کەسانەشی کە مەسەلەن لەسەر جێگەن لە بە تایبەتی چاودێری چڕ یا مەسەلەن نەخۆشیەکیان هەیە لەو لەو حاڵەتانەشا ڕاوێژی ئەوەی پێویستە. تەدەخول ئەکات و بەڵێ. زۆر باشە کاک دکتۆر بە شێوەیەکی گشتی هەرچەندە تا ڕادەیەک باست کرد چۆن ئێوە ئەگەن بە نەخۆشەکان نەخۆشەکان هەم ڕاستەوخۆ سەردانتان ئەکەن هەم لەوانەیە ڕاوێژتان پێ بکرێ لەلایەن پسپۆڕێکی دیکەوە نەخۆشەکەتان بۆ بنێرن لە. ئێمە زانین دنیای ئەمڕۆ دنیای پسپۆڕیە دنیای پزیشکی دنیای پسپۆڕی یانی حتا بۆ بە sub specialty ش ئێستا یانی زۆربەی زۆری شتەکان وا جیا کراوەتەوە ئەمە لە پێناوی نەخۆشایە یانی نەخۆش لە ناوەڕاستایە ئەم هەموو پسپۆڕیە بە چواردەوریا هەر یەکەو لە گۆشەنیگای خۆیەوە ئەبێ قەراری خۆی بات ئێمە بە تاکید یانی ئەو کەسانەی کە پزیشکی خۆراکن هەم وەکو هەموو branch ەکانی تری پزیشکی ڕاوێژیان پێ ئەکرێ بۆ نمونە دکتۆرێکی باتنی مەسەلەن وەکو جەنابت نەخۆشێکی بۆ نمونە چەوری جگەری هەیە یا نەخۆشێکی شەکرەی هەیە ڕاوێژ بە ئێماکە ئەمە یەک دووەمینی نەخۆش خۆشی ڕاستەوخۆ ئەتوانێت بێت ئەمە لای ڕاوێژکاریەوە بڵێن outpatient یان کلینیکەوە لە بوعدەکەی ترەوە کە زۆر زۆر گرنگترە ناو خەستەخانەکانە کە بەداخەوە لە وڵاتی ئێمە جارێ نەگەشتۆتە ئەو مستەوایە لە دەرەوە لە ناو خەستەخانەکانە ئەم ئەم پسپۆڕیە یانی چێکی هەموو نەخۆشەکان ئەکاتەوە بڕ و بڕ و ڕێگای خۆراک گەیاندن بە لەشی ئەو کەسە کە لەسەر جێگە کەوتووە ینی ئیشی ئەمە کە دیاری بکات واتە چەندێکی ئەوێ لە خۆراک و بە چ ڕێگایەک جاری نەخۆشەکە ئاگای لە خۆی نییە تۆ پێویستە ڕێگای کە تاقیکەیتەوە مەسەلەن نەخۆشەکە ناتوانێت خواردن قوت بات بۆ نمونە ینی نەخۆشێ ئاگای لە خۆی نییە بە ڕێگای ئاسایی خواردن بخوا لەو حاڵەتە مەسەلەن تۆ پێشنیاری tube ی بۆ ئەکەی لە ڕێگەی tube ەوە لە ڕێگەی بۆریەوە لە لوتەوە بۆ ناو مەعیدە مەسەلەن خواردنی ئەدرێتێ جاری وا هەیە ئەمەش سەرکەوتوو نابێت مەجبوری پەنابەری لە ڕێگەی خوێنەوە parenteral ی بەڵێ parenteral nutrition ینی و تۆ ئیشی ئیشی ئەم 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 پسپۆڕیە ئەوەیە کە هەم درشتە خۆراکەکان هەم وردە خۆراکەکان واتە macronutrient و micronutrient کە macronutrient ەکان کاربۆهیدرات و پڕۆتین و چەوری ئەگرێتەوە لەو لاشەوە ڤیتامین و mineral ەکان یانی ڤیتامین و کانزاکان و بڵێن ئەلیکترۆلایتەکان هەموو ئەمانە بە شێوەیەکی دەقیق و دروست بگەیەنێ بە لەشی ئەم کەسە. هاوسەنگی ڕابگرێ. هاوسەنگی ڕابگرێ بەڵێ بەڵێ. زۆر باشە کاک دکتۆر ئەگەر بەردەوام بین لە هەموو بەشەکانی دیکە بگەڕین خۆی خۆت باسی چەند نەخۆشیەکت کرد بە شێوەیەکی گشتی کە زیاتر پەیوەندیان بە پسپۆڕێکی جەنابتەوە هەیە بەڵام من پێم خۆشە ئەمڕۆ زیاتر تیشک بخەینە سەر نەخۆشی شەکرە کە هەمومان ئەزانین ینی پێم خۆشە بینەرانی خۆشەویستیش ئەو ڕاستیە بزانن ئێمە کاتێک بۆ نمونە من وەک پزیشکێکی هەناوی یا پزیشکێکی کوێرە gland ەکان نەخۆشی شەکرە ئەبینم دەستنیشانی ئەکەم چارەسەری بۆ نووسم جەنابت باشە زانی بەشێکی زۆری چارەسەری درێژخایەنی نەخۆشیەکە پەیوەندی بە lifestyle ەوە هەیە بەشێکی لە lifestyle ەکەش بریتە لە خۆراک خۆتەزانی هەم quality خۆراک هەم بڕی خۆراک هەم ڕاگرتنی هاوسەنگی خۆراک جا ئەمەی ئەمڕۆ جەنابت لەگەڵمان بە شێوەیەکی ورد و تەفاسیل پێمان بڵێی چۆن نەخۆشێکی شەکرە هاوسەنگی خۆراکی ڕابگرێ لەم هەموو جۆرە خۆراکەی کە ئەیبینین و لە بەردەستمانایە کامە خراپە کامە باشە کامە کەمی بکاتەوە کام چۆن لە ماڵەوە بەرنامەی ژەمە خۆراکەکانی دابنێ. بەڵێ ئێمە گەر پێشەکی باسێکی نەخۆشی شەکرە بکەین نەخۆشی شەکرە نەخۆشیێکی نەخۆشیەکە دوو جەمسەری سەرەکی هەیە بەڵێ جەمسەرێکی پەیوەندی بە هۆرمۆنێکەوە هەیە کە پێوترێ هۆرمۆنی ئینسۆلین کە نامانەوێت بچینە ناو تەفاسیلیەوە جەمسەری دووەمی بریتە لە شەکر کەواتە جەمسەرێکی خۆراکیە جەمسەرێکی هۆرمۆنیە دەست نیشانکردن و ینی دەستنیشانکردنی نەخۆشیەکە ئەگەڕێتەوە بۆ بۆ ئەو پسپۆڕی کە عیلاقی بە هۆرمۆنەوە هەیە کە بریتیە لە پسپۆڕی کوێرە gland ەکان و شەکرە و یاخود هەناوی ینی ئەم دوانە باشە ینی ئەم دوانە پێکەوە و جەمسەرەکەیکی کە بریتە لە خۆراکی عیلاقی بە پزیشکی خۆراکەوە هەیە کەواتە نەخۆشەکە ئەبێ لە نێوان ئەم دوو پسپۆڕیە بێت هەم هەناوی و کوێرە gland ەکان هەم خۆراک بۆ ئەوەی زۆرترین سوود وەربگرێ ینی هەنێک text خوێندومەتەوە ئەڵێ ئەو ئەو لەحزەی کە نەخۆشەکە لە ژووری بڵێن. پزیشکەکە هاتە دەرەوە و دەستنیشانی کرد کە ئیتر شەکرەیەتی، پزیشکی کوێرە gland ەکان یا پزیشکی شەکرە یا پزیشکە هەناویەکە، هەر لەو دەرگایەوە ئەبێت بچێتە دەرگای ژووری دکتۆری خۆراکەکە، دکتۆری dietitian ەکە، بەڵێ بالضبط. یانی ئەمە شتێکە یانی ئیتر دوای ئەوە پسپۆڕەکانی کە هەمووی تەدەخول ئەکەن ئەگەر خوا نەخواستە complication هەبێت، گورچیلەیە، چاوە، مەسەلەن موشکیلەی چوزانم cardiovascular و دڵ و ئەوانە تەدەخول ئەکەن حەتا خوا نەخواستە هەنێک کەس هەیە پێویستی بە بڕینەوەی قاچ و شتانە هەیە دکتۆری ئێسک و شکاوی تەدەخول ئەکەن ئەگەر برین دروست ببێ ئەگەر برین دروست ببێت ئەمە بە نیسبەت شەکرەوە کەواتە ئەو دوو بوعدەی هەیە. زۆر باشە کاک دکتۆر سپاس. زیاتر ئێمە بە شێوەیەکی گشتی باسی شەکرەت کرد کە بەشێکی گرنگی پەیوەندی بە خۆراکەوە هەیە هەروەک لە ناوەکەی ڕادیارە کاڵی شەکرە شەکرە تێکچوونی ڕێکخستنی ڕێژەی شەکرە لە ناو خوێنە کە ئێمەش ئەزانین بەشێکی زۆری ئەم شەکرە لە ڕێگەی خۆراکەوە وەرەگری زۆر باشە کاک دکتۆر ئێمە زیاتر باز لە نەخۆشی شەکرە لەو توشبووانە ئەەکەین کە تەمەنیان هەیە ئەوانی ئەچنە تەمەنەوە لە سەروی تەمەنی 30 ساڵیەوە تووشی type دوو diabetes ە بن ئەمانە بە دڵنیاییەوە پێویستە دوای ئەوەی کە پزیشکی هەناوی یاخود پزیشکی کوێرە gland ەکان دەستنیشانی کا و دەرمانی بۆ نووسێ، ڕێنمایی پسپۆڕێکی جەنابتان وەربگرێ کلینیکی خۆراکی و بەردەوام متابعەشی بکاتەوە. ئەم ڕێنماییانە ئێوە چۆن ئەیکەن و زیاتر چیان پێ ئەڵێن؟ ئەگەر ئێمە جەنازانم تۆ پێت خۆشە خۆت باسی بکەی بۆمان یا جۆر بە جۆری خۆراکەکان هەر لە سەوزەکان لە میوەکان لە دانەوێڵەکان؟ جۆرێک ئەو پێتان خۆشە کێشەمان نییە. زۆر باشە کاک دکتۆر. بە شێوەیەکی گشتی چی لەم نەخۆشانە قەدەغە ئەکەن؟ بەڵێ دکتۆر جان جارە پێش هەموو شتێ من ئەمەوێ یەک ڕوونکردنەوە بەم. خۆت لە من باشتر ئەزانی یانی case ێک لەگەڵ case ێکی کە فەرقی هەیە. جوانە. زۆر نەخۆش هەیە ئەبێ ببینرێت. ئێمە کە هەر شتێک لێرە ئەڵێین شتێکی گشتییە. شتێکی گشتییە و. شتێکی گشتییە. مەسەلەن بۆ نموونە لەوانەیە نەخۆشێکی شەکرە HbA1c ەکەی یانزە بێ، یەکێکی کە حەوت بێت کۆنترۆڵ بێ بۆ نموونە یانی شەکرەکەی شەکرە سێ مانگیەکەی بەڵێ. فەرق ئەکات ئەمە. ئێ مەسەلەن هەیە قەڵەوە هەیە زەعیفە هەیە مەسەلەن مەبەستم ئەوەیە یانی شتەکە بە بەوە لەوانەیە هەمان بێت بەهۆی نەخۆشیێکی دیکەوە خۆراکی دیکەی لێ مەنع کرابێ. بەڵێ complication ی تری هەیە مەسە موشکیلەی گورچیلەی هەیە زەختی لەگەڵە ئەمە ئەم شتانە لەبەرەوە هەموو نەخۆشێک ڕاستەکەی ئەبێ ببینرێت و پشکنینی بۆ بکرێت بەڵام بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی گشتی ئەو نەخۆشانەی کە تووشی بە تایبەتی ئەو جۆرەی کەوت جۆری دووەمی شەکرە کە جۆری دووەمی شەکرە هۆکارە ڕەئیسیەکەی یەکەم جینە کە هەیە لە لەشی ئێمە بەڵام ئەم جینە active نابێ هەتا خۆمان هەتا خۆمان lifestyle ی خۆمان تێک نەیەین هەتا خۆمان risk factor ی ئەوێت یانی ئەم جینە یانی جۆری دووەم ئەتوانین بڵێن بە زۆری بەهۆی ناڕێک و پێکی سیستمی خواردنەوە بەهۆی نەجوڵانەوە وەرزش نەکردنەوە بەهۆی قەڵەویەوە بۆی کۆمەڵە فاکتەرەوە تەمەنیش بە تەئکید یەکێکە لە risk factor ە ئەساسیەکان. بە شێوەیەکی گشتی ئێمە هیچ شتێک مەمنوع ناکەین لە هیچ کەسێک ئەوە با ڕوون بێت یعنی diet یان با بڵێین سیستمی خۆراکی ئەبێ balance بێت کەسێک کە دێتە لای من ئەو کەسە وەکو کەسێکی ساغ پێویستی هەم بە پرۆتین هەیە هەم بە کاربۆیدرات هەیە هەم بە چەوری هەیە هەم بە کانزا و ڤیتامینەکان هەیە واتە هەموو جۆرەکانی خواردن ئەبێت بەڵام بڕ و جۆرەک یانی خۆی گرنگەکە لێرەیە بڕەکەی و جۆری خواردنەکان و چۆن هاوسەنگی ڕابگرێت. بەڵێ بەتەئکید. ئێمە ئەم کەسانە بەڕاستی شەکری سادە بە شێوەیەکی گشتی شەکری سادەیان تقریبا لێ ئەگرینەوە ینی زۆر بۆیان کەمەکەینەوە یان لێ ئەوەی هەر شەکر شەکری سپی شەکری خاڵس یا مەسەلەن بۆ نمونە شیرینی ئۆ شتێکی وەکو پاقلاوەیەکە یا چۆکلێتێکە یا ئەمانە ینی بە شێوەیەکی گشتی زۆر زۆر کەمی ئەەکەینەوە هەرچەندە وتم شەخس بۆ شەخس ئەگۆڕێت ئەمە هیچ مەجالی تیا نیە ئەمە ئەمە یەکێکە لە شتەکان و دوومین ئێمە دوو هەندێک زۆرێک لە مادە خۆراکیەکان کە شەکری تایە سەرچاوە سەرەکیەکانی شەکر چین کاربۆهیدراتە لەگەڵ میوەکانە ئەم دوانە بە زۆری شەکرن ینی ئەوانی کە ئیترش باسی شیرینی ئەوانە ناکەم چونکە ئەوانە هەر لەمانە دروست بوون شیرینی ئەوانە شیرینی لە ئارد دروستە بێت باسی کاربۆهیدرات دەکەین تر کاربۆهیدرات بریتە لە دانەوێڵەکان بە گشتی برنجە مەسەلەن ئەوەی کە لە گەنم و جۆ دروست دەکرێ یا مەسەلەن شۆفانە یا ئەنوا وەشکاڵ هینمان هەیە کاربۆهیدراتمان هەیە. ئەمانە بە شێوەیەکی گشتی لێیان نا لە ناو کاربۆهیدراتە لە ناو کاربۆهیدراتە تەنها شەکری تیا نییە تەنها شەکر نییە ئێمە شتێکمان پێوترێ ڕیشاڵ باشە ئەم ڕیشاڵانە سوودی زۆر زۆریان هەیە بۆ تەندروستی هەم. ڤیتامیناتیان تیایە بە تایبەتی سەرچاوەی سەرەکی ڤیتامین بیەکان گروپی بیەکان ڕیشاڵەکانە، ڕیشاڵی ناو دانەوێڵە، مەبەستم ڕیشاڵی بۆ نمونە گەنم یا ڕیشاڵی برنج، جا دوای باسی ئەوە ئەکەین چۆن چۆنین. مەبەستم چییە؟ تەنها شەکر نین ئەمانە، لەبەر ئەوە ئێمە توانین جۆرەکەی بگۆڕین و بڕەکەی کەم کەینەوە. باشە کاتێک کە من شەکر ئەخۆم، شەکری سادە بۆچی مەمنوع ئەکەین ئێمە؟ بۆچی ئەڵێن شەکری سادە مەخۆ؟ چونکە شەکری سادە ڕاستەوخۆ هەڵەمژێت و ڕاستەوخۆ ئەچێتە ناو خوێنەوە، ڕاستەوخۆ ڕێژەی شەکر بەرزەکاتەوە. ڕاستەوخۆ ئینسۆلینیش بەرزەکاتەوە. خۆت ئەزانی دوو هۆرمۆنمان هەیە ئێمە، گلوکاگۆنمان هەیە، ئینسۆلینمان هەیە. کە لەش ئەچێتە باری ئینسۆلینیەوە بارێکی خراپە، کە لەش ئەچێتە باری گلوکاگۆنیەوە بارێکی باشە. ئینسۆلین جگە لەوەی کە یانی ئەبێ هەبێت، ئەبێ وجودی هەبێ، ئەگەر نەمان بێ تووشی شەکرە ئەبین، بەڵام ئەگەر زیاد بێ لە حەدی خۆی خراپە ئەویش، یانی زوو زوو ئەم یاریەی پێ بکەین. باشە. بۆ ئەوە وتم شەکرە سادەکان ڕاستەوخۆ ئەچێتە ناو خوێنەوە، شتێکمان هەیە ئێمە پێی وترێ glycemic index. Glycemic index بریتیە لەو کاتەی کە تۆ خواردنێک ئەخۆی چەنێک کاتی ئەوێ بۆ ئەوەی ئینسۆلین بگەێنێتە peak، ئینسۆلین بگەێنێتە سەری سەرەوە، بگەێنێتە زۆرترین ڕێژەی خۆی. جا ئەم نەوعە خواردنانەی کە ئەم glycemic index ەیان بەرزە ئەمانە خراپن بۆ شەکرە، ئەمانە ئێمە هەوڵەین زۆر زۆر کەمی کەینەوە. باشە ئەوانە زیاتر چی ئەگرێتەوە کاک زۆر؟ وەک باست کرد شیرینیەکان بە شێوەیەکی گشتی بە زۆری ئەوانەی هەر بە شەکری سادە حسابەکەی جەنابت. شەکری سادە چییە؟ شەکری سادە مەعلومی جەنابتە monosaccharide و تەواو monosaccharide و disaccharide. Monosaccharide ەکان یا گلوکۆزە یا مەسەلەن لاکتۆزە یا فرەکتۆزە کە گلوکۆزەکان بە زۆری ئەلەمانەیە هەیە و فرەکتۆزیش بە زۆری لە میوەوە دێت. باشە؟ بەڵێ فرکتۆزەکان زیاتر لە میوە. بەڵێ بەڵێ. ئەمانە ئیتر ئێمە ڕێکی ئەخەینەوە، بەڵام بۆ نموونە من شتێکی وەکو میوە قەت ناتوانم لە نەخۆشێکی شەکرەی بگرمەوە بڵێم تۆ میوە مەخۆ، یانی ئەمە هەڵەیەکی عیلمی مەحزە، یانی تۆ بڵێی کاکە تۆ شەکرەتە میوە مەخۆ. جوانە لەبەرئەوەی سوودە لەبەرئەوەی میوە سوودی زۆر زۆرە، میوە بەس شەکر نییە، ئینجا میوەمان هەیە شەکری زۆر کەمە، بە نموونە عایلەی بێرییەکان یانی خێزانی بێرییەکان بۆ نموونە خێزانی تووەکان با بڵێین بە کوردی تووی وشکە توو خۆیەتی یا مەسەلەن شلکە چوزانم گێلاس blueberry وانە کە لە ئێمە ڕەنگە زۆر هەبێ ئەمانە ینی شەکریان زۆر زۆر کەمە تێگەی و سوودی زۆر زۆریان هەیە لە هەمان کاتە ینی دنیایەک antioxidant و دنیایەک ڤایتامین و دنیای شتی تایە کە ئەسڵ خۆی باشە بۆ ئەو نەخۆشیە چونکە بیرمان نەچێت نەخۆشی شەکرە نەخۆشیێکی inflammatory یە نەخۆشیێکی هەوکردنە یعنی لە ڕێگەی هەوکردنەوە دروستە بێ ئێمە چەندێک ئەو هەوکردنە بوەستێنین میوە ئەو antioxidant انەی کە لەناو میوە هەیە ئەو دژە ئۆکسێنەرانەی کە لەناو میوە هەیە ئەو ڤایتامینانەی کە لەناو میوە هەیە خۆی ئەسڵەن دژی ئەمە ئیشەکە باشە بەڵام ئیتر مهمە ئێمە بڕەکەی بۆ دیاری بکەین چەندێکە وەک وتم بڕەکەی ئێستا من ناتوانم بڵێم نەخۆشێکی شەکرە با ئەوەنە شت بخوات ئەوەنە لەوە بخوات لەبەرەوەی ینی کەسێک بۆ کەسێک فەرقەکە هەیە لە ڕۆژێکا من پێویستە 2000 کیلۆ کالۆری بەمێ هەیە لە ڕۆژێکا پێویستە من 1500 بەمێ یعنی لە کەسێک بۆ کەسێک فەرقەکە بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە ئەڵێین دوو جار لە ڕۆژێکا میوە بخۆن و یەک میوە بخۆن یانی بە قەدەر یەک میوە بۆ نموونە لە ڕۆژێکا دوو جار میوە بخوا بخورێت بەڵام یەک میوە بەڵام یەک میوە کە ئەڵێ مەسەلەن پرتەقاڵێکی بچووک یەک دانە یەک دانە یا بە قەدەر پرتەقاڵێکی بچووک یان مەسەلەن بۆ نموونە ئەکرێ مەسەلەن نیو سێو و نیو پرتەقاڵ بێ هەر بکاتەوە پرتەقاڵێکی بچووک تێگەی مەسەلەن نیو مۆز یان نیو هەناری گەورە هەنارەکان بۆ نموونە یانی یا مەسەلەن چوار پێنج دەنک شلک یانی ئەمانە هەیە هەمووی. ئەمە بە شێوەیەکی گشتییە یانی ئەمە من ئەڵێم تەعمیمی ناکەین بەسەر کەسا بەڵام بە شێوەیەکی گشتی ئەمە هەیە. باشە کاک دکتۆر باسێکی گشتیت لە میوەکان کرد ئەگەر بەردەوام بی لەگەڵم بێی باسێک لە ئەوە ئیبینم لێرە نان و سەمون و ئەوانەیە کە لە ئارد و گەنم و جۆ و ئەم بابەتانە دروستەکرێن تەواو ڕاستم وت؟ بەڵێ بەڵێ ئیشی هەویرە زیاتر بەڵێ. زۆر باشە ئەمانە تەبعەن ئەمانە خۆت ئەزانی بەشێکی سەرەکین لە خۆراکی ڕۆژانەی ئێمە باشە نان و سەمون و جۆرەکانی ئەمە لەبەری بەشێکی سەرەکیە لە خواردنەکانی ئێمە چۆن ڕێنماییانەکەن کە هاوڵاتیان چۆن بەکاری بێنن بە تایبەت ئەوانی کە تووشی شەکرە بوون مەبەستم لە توشبووانی شەکر. بەڵێ دکتۆر گیان قسەکەت تەواو بوو بەشێکی زۆری سەرچاوەی وزەی ئێمە کاربۆهیدراتە ڕۆژانە یعنی ئێمە کەسی ئاسایی کەسی ئاسایی ڕۆژانە 55 لە سەدی وزەی لە کاربۆهیدراتەوە وەرەگرێ بەڵام کاربۆهیدرات تەنها نان نییە و بەڵام بەشێکی گەورەی. با بڵێین کاربۆهیدراتەکان نان و برنج و دانەوێڵەکان ئەگرێتەوە باشە ئەمە شەر بە دانەوێڵە حسابە ئەمە مەسەن لە گەنم دروستەکرێن یا لە جۆ دروستەکەن عادەتەن یا مەسەلەن لە ئیتر ئەو دانەوێڵانەی کە کە هەیە. بەڵێ زۆر باشە کاک دکتۆر زۆربەی ئەمانە پێش ئەوەی بڕۆیتە سەر قسەکانت لەبارەی نەخۆشی شەکرە چیان پێڵن بۆ ئەمانە ئەگەر پێکهاتەکان بە تای ڕوون بکەیتەوە ڕاستە carb یان تایە سەمونێکی ئاوها کە لە گەنم دروستەکرێت زیاتر چی تێدایە؟ دکتۆر جان پێش هەموو شتێک ئەوەی کە زۆر زۆر گرنگە ئێمە بزانین مەسەن ئەم سەمونە لەسەری نووسراوە سەمونی جۆ یا سەمونی گەنم یا سەمونی چی کە کە بینیمان گەنمە کەواتە لە ئاردی گەنم دروست کراوە و بە زۆری سەمونەکانی گەنم سەمونی سپین. ئەو بەشە ڕیشاڵەی کە باسمان کرد پێشتر یانی لەناو هەموو دانەوێڵەیەکا هەیە کە زۆر زۆر گرنگن کاتێک کە تۆ گەنمەکە ئەهاڕیت ئاردێکی ئاوا سپیت بۆ دەرناچێ با بڵێن سفر نییە ئاردەکە باشە ئەمە هەر بە process هەر بە process دێت با بڵێن ئەی پاڵێون ئەی بێژنەوە ئەیەن لە بێژنگ هەموو ئینەک ئەم کەپەکەی کە ئەمێنێتەوە ئەمەی لێ جیاکەنەوە ئاردەکە ئاوها سپی و بەم نەوعە دەرەچێ خۆی ئەمە موشکیلەکەیە یانی زۆربەی زۆری ڕیشاڵە گرنگەکانی ئەڕوا سوودەکەی لێ ئەبەن شەکرەکەی ئەهێڵنەوە تێگەی بۆیە ئێمە بە نەخۆشانی شەکرە بە زۆری بە هەموویان ئەڵێین محاولە بکەن نانی سپی مەخۆن نان و سەمونی سپی مەخۆن واتە نان کە ئەڵێن سپی مەبەستمان شەکرە شەکری زۆرە طبعا نانی بۆریش کە بۆیان دائەنێن ئێمە ئەویش بە حەد بۆی دائەنێن لە سنووری خۆیان لە سنووری خۆیان بۆچی چکەکم ئێمە وتمان هیچ شتێک لە هیچ نەخۆشێک ناگرینەوە ئێمە مەعەدا ئەگەر مشکلەیەکی هەبێت کێشەیەکی هەبێ ئەوە جیاوازە ینی شتەکە بێ باڵانس بێ لەبەرەوە ئێمەمانە بەڕاستی ئەوەی کە سپیە سپیەکان زۆر بۆ نەخۆشانی شەکرە گونجاو نییە باشترە بەکاری نێنە بە هیچ جۆرێک چی بەکاربێنن لە بری ئەمانە؟ مەسەلەن سەیری کە نانی کوردی خۆمان هەیە مەسەلەن ئەمە ئێستا ئەمە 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 بۆرە ئەمە نانی سپی نیە ئەمە نانی سپی حساب نیە ئەمە بە سپی حساب نیە باشە ئەمە نووسراوە کولێرەی جۆ با بڵێن جا طبعا بۆچی جۆ ئاوا هایە و گەنم ئاوا هایە خۆی جۆ توزێ قورس ئەو ڕیشاڵەی لێ جیاکرێتەوە اینجا خۆی لە ئەسڵا هەر بۆرە یانی ڕیشاڵەکە هەر یانی قورس لێ جیاکرێتەوە بەڵام ئەمە ناکاتە ئەوەی ئەمە شەکر بەرز ناکاتەوە بەڵێ ئەمەش بەرزی ئەکاتەوە بەڵام ئەمە تۆزێک خاوتر شەکرەکە ئینسۆلینەکە بەرز ئەکاتەوە تۆزێک درەنگتر کەسەکە برسی ئەبێتەوە نەختێ بەس ئەمیش بە حەدی خۆی یانی مەبەستم ئەوەیە تۆ کە نانەکە بەکار ئەهێنیت با ئەمە بێ ئەویان نەبێ با ئەمە بێ ئەویان نەبێ واتە ئەگەر هەر نانیان بەکارهێنا با نانی بۆر نانی بۆر شەرت نییە جۆ بێت مەسە هەر ئەو عینی ئەو گەنمە ئەکرێ کە پەکەکەی تیا بێت هیچ کێشەیەکی نیە نانی هەورامیەکانی کوردیەکانی خۆمان مەسەل نانی تیری ئەوانە زۆر زۆر باشە ئەگەر کە پەکەکەی تیا بێت ئەگەر نانەکە بۆر بێت ئەمە بۆ ئەم بۆ ئەم جۆرە نەخۆشانە زۆر زۆر باشە وتر جۆ بێت ئایا مەسەلەن شتێکی کە بێت ئێستا بەدیلی کەش هەیە مەسەلەن نانی کەش دروست کراوە مەسەن بۆ نمونە نانی چوزانم لە ئاردی بایم دروستی ئەکەن یا مەسەلەن لە ئاردی شتی کە دروستی ئەکەن ئەوانەش هەیە ئەوانە ینی کاربۆهیدراتیان بە تەئکید کەمترە شەکریان بە تەئکید زۆر زۆر کەمترە بەڵام ئیتر ئەوانە خۆت زانی تۆزێک قورسە هەموو کەسێک ناتوانێت دەستی بگا بەو شتانە ئێمە باسی شتە عامەکەکەین ئەو شتانەی کە لە بەردەستە بریتە لەمانە. زۆر باشە کاک زۆر پێم وابێ گەشتین بەم سەوزانە پێم خۆشە لەگەڵەوەی باسی میوەکانمان کرد هەر سەبارەت بە توشبووانی نەخۆشی شەکرە باسێک لە سەوزەکان بکەن هەرچەندە پێم وایە لە سەوزەکانە جەنابت لەوانەیە زیاتر هاندان بێت تا ڕێگریکردن، بەڵام پاش ناوبڕێکی کورت بەردەوامە بین. خۆشەویستان ناوبڕێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان. بەڵێ خۆشەویستان بەردەوامین لەگەڵتان لە بەرنامەی تەندروستی تایبەت بە ناساندنی پسپۆڕی کلینیکی خۆراکی و ئەو ڕێنماییە خۆراکیە پێویستانەی کە پسپۆڕانی کلینیکی خۆراکی ئەیەن بە تووشبووانی نەخۆشی شەکرە لەگەڵ بەڕێز دکتۆر سەلمان جاف کە پسپۆڕی بوارەکەیە. کاک دکتۆر ئیستا گەر ئەمانە بەدەستمەوە ببینی ئەزانی ئەمەوێت چیت لێ بپرسم. ئەمانە بیبەر و تەماتە و ئەو سەوزانەی کە ئەیبینن ئێمە زانین سەر بە گروپی سەوزەکانن بەڵام پێش هەمووی ئەمەوێ بە هاوڵاتیان بڵێ کە ئەڵێن سەوزەکان ئەوەندە باز لە گرنگی و لە سوودی سەوزەکانەکەین چی ئەگرێتەوە؟ لەوانەیە کەسانێک هەبن تەماتە بە سەوزە نەزانن پێیان وابێ هەر. کەرەوز و تەڕەتیزە و سڵق و ئەمانە سەوزەن کە ڕەنگیشیان سەوزە بەڵام لەوانەیە سوور بێت سەوزە بێ لەوانەیە. دکتۆر ئەم بابەتە لە کولتوورا جیاوازە مەسەلەن هەنێک وڵات هەیە بە تەماتە ئەڵێن میوە ئەمە جیاوازە بۆ نموونە هەنێک وڵات هەیە مەسەلەن بە شتێکی کەوا ئەڵێن بەڵام لە عیلما لە ڕووە عیلمیەکەیەوە لە پزیشکی خۆراکا ئێمە vegetable مان هەیە vegetable واتە سەوزەوات. سەوزەوات ئەم سەوزانە ئەگرێتەوە کە گەڵاکانیان سەوزە ئیتر ئەمە کەوەر و کەرەوز و با بڵێین ئەوانەی کە خۆمان پێ ئەڵێین سەوزە لەسەر سفرە دایەنین بیبەر ئەگرێتەوە تەماتە ئەگرێتەوە ئەمانە هەمووی سەوزەن کەلەرم مەسەلەن ئەمانە هەمووی هەمووی ئەمانە هەمووی سەوزەن هەمووی بە سەوزە حسابە حتا ئەو باینجان و کوولەکە و شتانە هەمووی سەوزەن بامێ سەوزەیە هەتا گێزەر سەوزەیە یانی بە سەوزە حساب کراوە ئەمانە گێزەرەکەش بە میوە حساب بالضبط کە باسی سەوزە ئەکەین ئەمانە هەمووی بە سەوزە حسابن یانی باسی گرنگی سەوزاکەین ئەمە گرنگەکان ئەمانەن یانی شەرت نییە تۆ بڵێ وەڵا من مەسەلەن کەرەوزم بۆ ناخورێ من لەسەر سفرە ناتوانم سەوزە بخۆم قەیچێکە بیبەر بخۆ تەماتە بخۆ هەر دەستێ نەکەوە یەکێک لەمە تو کەلەرم ئەنوا ئەو ئەشکاڵ شت هەیە یانی ئەمانە هەمووی بە سەوزە حسابن جا گرنگیەکانی گرنگی سەوزەکان لە چیایە لە دوو نوقتایە نوقتەی یەکەمی هەمان ئەو گرنگیانەی ئەو ئەو مادە سوودبەخشانەی کە لە میوەیا هەیە هەنێ جار بە زیاشەوە تیایەتی بەڵام شەکریشی کەمە یانی دوو نوقتەی positive ی زۆر بەقوەت یانی هەم شەکری نییە یانی شەکری شەکری ئەوەندە کەمە جاری وا هەیە ینی مەسەلەن ئەتوانی فەرامۆشی کەی هەنێ جار ئەوەنە کەمە شەکریان و لە هەمان کاتە عینەن ڕیشاڵ و مادە سوودبەخشەکان و ینی تەنانەت پرۆبایەتیک و دنیا شتی تری تایە کە زۆر زۆر سوودیان هەیە بۆ تەندروستی و بۆ نەخۆشانی شەکرە لەبەرەوە دائیمی خوا حتا WHO ئەم ئەم ڕێنمایی هەیە ئەڵێ ڕۆژانە پێنج جار سەوزە و میوە بخۆ دوو جاریان دوو جاریان میوە بێ سێ جاریان سەوزە بێ یعنی تۆ بەڵام ئێمە بە نەخۆشانی شەکرە دایم ئەمە ئەڵێن ئەم ئەم ڕێنمایە ئەڵێن کە لەگەڵ میوەکەشە ڕاستەوخۆ کە میوەکە ئەخۆی یانی هەر لە پەنای میوەکەیا هەوڵ بە سەوزەیەکی لەگەڵا بخۆ بۆ نمونە کە تۆ سێوێک ئەخۆی خەیارێکیشی لەگەڵ بخۆ باشە بۆ نمونە ینی هەر لەگەڵ خواردنی ئاسایش خۆ لەگەڵ خواردنی ئاسایش زۆر زۆر ینی یعنی سەوزە بەڕاستی زۆر زۆر گرنگە من پێم وتی لە بیدایەتی بەرنامەکەشەوتم ئێمە بە شێوەیەکی گشتی قساکەین باسی کەسێک ناکەم کە مشکلەی قۆڵۆنی هەیە باسی کەسێک ناکەم کە کێشەی جۆگەی بەڵێ بە دڵنیایی ئێمە بە شێوەیەکی گشتی قسە ئەکەین. بە شێوەیەکی گشتی قسە ئەکەین مەسەن ئەگەر کەسێک دایم بە نەخۆشەکان ئەڵێین ئێمە کەسێک کە تۆ مەسەن جەنابت کە خواردنێک ئەخۆی کە زانیت پێی تێک ئەچی ئەبێ ئەبێ ڕاوێژ بکەی بڵێ کاکە من بەم شتە تێک ئەچم بەم خواردنە تێک ئەچم ئەمە بۆ هەموو خواردنێک ڕاستە عیلاقەی نییە بە سەوزە و میوە و سوود و زیان و ئەم شتانەوە بەڵام بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین یانی نیعمەتێکی زۆر گەورەیە سەوزە. زۆر زۆر گرنگە بە تایبەت بۆ نەخۆشانی شەکرە. زۆر باشە کاک دکتۆر باست لەوە کرد کە ئەوانەی ئێمە بە نەخۆشانی شەکرەڵێن کاتێ نانە خۆی کاتێ میوەیەکە خۆی شتێکی شیرین ئەگەر شیرینی تیابێت لەگەڵیشیا سەوزەیەک بخۆ ئەمەیان بۆ پێڵێ دکتۆر جان. کاتێک کە ئێمە میوەکە ئەخۆین بەڵێ کەوتم ینی ئەو شەکری کە بە زۆری لەناو میوەیە هەیە شەکری فرەکتۆزە کە هەر فەرق ناکە ئەویشە شەکرە یان مەسەلەن نانێک ئەخوا کە گلوکۆزی تایە کە سەکرۆزی تایە کامانی تایە بۆچی باشە ئەمەی لەگەڵ بخوا ئێمە ئەڵێن سەوزە ڕیشاڵی تایە ڕیشاڵێکی زۆری تایە کە بە تەنیا ئەیخۆیت ئەم شەکرە زۆر زوو هەڵ ئەمژرێ زۆر زوو ئەچێتە خوێنەوە زۆر زوو ئینسۆلین بەرزەبێتەوە ئەمانە هەموو شتی خراپن بەڵێ باشە باشە کە تۆ لەگەڵ شتێکی کەیا ئەیخۆی مثلا لەگەڵ با بڵێن لەگەڵ سەوزەیا ئەیخۆی مثلا گەڵایەکە هوە خۆی لەگەڵی یا خەیارێکە خۆی لەگەڵی یا هەر شتێکی تر بێ ئەم ڕیشاڵانە لە ناو سەوزەکەیا وا ئەکەن ئەم شەکرە خۆ هەر ئەگاتە خوێن بەڵام وا ئەکەن درەنگتر بگات ئینسۆلینەکە کاتی هەبێ بۆ ئەوەی دەربدرێت ئەونە زوو نەگاتە بە شێوەیەکی لەپڕ بەرز نەبێتەوە. ئەمە زۆر زۆر گرنگە یا هەنێ جار ینی ئەسڵەن وا ئەکا هەر ئەسڵەن زۆر کەمی لێ هەڵبمژرێ ئەوەش زۆر زۆر گرنگە بەڵام هەر هەڵئەمژرێت ینی شەکرەکە هەڵئەمژرێ بەڵام کێشەکەمان لەگەڵ کاتایە ئێمە باسی glycemic index مان جوان. ئەو مەوزوعە ڕەبتەوە ڕەبتە بێتەوە بۆوە جا ئەمە شتێکی کەمان بۆ ئێنێت ینی glycemic load مان بۆ ئێنێت glycemic load چییە؟ ئەو ئەو شتانەی کە ڕیشاڵێکی زۆریان تیایە glycemic load یان بەرزە درەنگتر شەکرەکەی ناوی هەڵئەمژرێ مەسەن بۆ نمونە شتێکی وەکو شووتی با بڵێین کە خۆی لەوانەیە شەکرێکی زۆری تیایە بەڵام لەوانەیە درەنگتر هەڵبمژرێ بەڵام ترێ وا نییە بۆ نمونە یانی تۆ ڕاستەوخۆ شەکرەکەی لەوانەیە هەڵبمژرێ load ێکی گەورە باشی نییە خورما ڕاستەوخۆ تۆ خۆت توانی ئەو load ە دروست کەی مەسەن تۆ بۆ نمونە کە لە تێک پرتەقاڵ ئەخۆی یا سێوێک ئەخۆی کە تۆ خەیارێکت لەگەڵ خوارد خۆ ڕاستەوخۆ ڕیشاڵە بۆ ئیزافە کرد. جوان ڕیشاڵی هەیە میوەکە ڕیشاڵیشە بۆ ئیزافە کرد. ئەوە زۆر زۆر گرنگە کەواتە load ێ بۆ ئیزافە کرد کە load ێ بۆ ئیزافە کرد کات ئەی بە جەستەی خۆت بۆ ئەوەی بڵێ ئەو خواردن هات ئەو شەکرەکە کۆنترۆڵ کرد بۆ ئەو خواردن هات. زۆر باشە دکتۆر سلمان ئەوەی لە پشتمانەوەیە پێم وابێ هەموو بابەتەکانی شیرەمەنیەکانە خۆتەزانی شیرەمەنیش بە هەمان شێوە بەشێکی سەرەکیە لە خۆراکەکانمان بە تایبەت زۆربەمان لە بەیانیانە ئەی خۆین شیرەمەنیەکان بینیان چۆنە لەگەڵ نەخۆشی شەکرەوە ڕێنماییتان چییە؟ خۆی لە ڕاستیا شیرەمەنیەکان کە ئەم باسیەکەین شیرەمەنیەکان یەکێکە لەو خۆراکانەی کە هەموو گروپەکانی خۆراکی تیایە یانی هەم کاربۆیدراتی تیایە هەم پڕۆتینی تیایە هەم چەوری تیایە هەم هەنێ لە کانزاکانی وەکو کالیسیۆم و ئەوانەش کە خۆت باشتر ئەزانی تیایەتی کەواتە شیرەمەنی ئەتوانین بڵێین شتێکی complete ە مەس لە شیرا بە تایبەتی یان شتێکی complete ە زۆربەی زۆری شتەکانی تیا لەبەرەوە ئەبێ وریابی هەم بەرامبەر چەوریەکەی هەم بەرامبەر کاربۆهیدراتەکەی بەرامبەر شەکرەکەی با بڵێین ئەو شەکرەی کە زۆری بە زۆری لە ناو شیرەمەنیا هەر زۆری لاکتۆزە بەڵام هەر شەکرە لە ئەخیرا ئەبێتەوە بە fuel ی جەستەی ئێمە و بێتەوە بە گلوکۆز لەبەرەوە بێ ئاگامان لێی بێ بۆیە یعنی نەخۆشانی شەکرە بە شێوەیەکی گشتی ئێمە چەند جارەممان دووبارە کرەوە بە شێوەیەکی گشتی قساکەین بە شێوەیەکی گشتی دوو جار لە ڕۆژەکە ئێمە شیرەمەنیان بۆ دانێن واتە با بڵێین دوو پەرداخ شیر ئیتر و یعنی یان مقابلی ئەمە بۆ نمونە لە جیاتی دوو پەرداخ شیر پەرداخ شیر و مەسەلەن سێ کۆچک ماست بۆ نمونە ئەمە ئەمە بە شێوەیەکی گشتیە ئەوەی کە مهمە لە ناو شیرەمەنیە چەوریەکەیە چونکە بۆچی وتمان نەخۆشی شەکرە یەکێکە لەو نەخۆشیانەی کە سەرە کێشە بۆ نەخۆشیەکانی دڵ و کۆمەڵێک نەخۆشی تر و ئەوانە لەبەرئەوە بێ ئاگامان دایمی خوا لە چەوری بێ. کەواتە کاک زۆر گرنگ نییە تەنها من بڵێم شیرەمەنی بخۆم یاخود نەیخۆم. بەڵێ. گرنگی جۆری ئەو شیرەمەنی جۆرەکەی زۆر گرنگە و بزانی چەوریەکەی چەندێکە. بە تەئکید. سێ جۆرمان هەیە ئێمە بێ چەوریمان هەیە، کەم چەوریمان هەیە، پڕ چەوریمان هەیە. بەڵێ. باشە ئەم ئەم پڕ چەوریەکان عادەتەن ستاندار ئەگەر چەوری 3% بوو سێ بۆ سەرەوە بوو ئەو پڕ چەوریە چەوری زۆرە. ئەگەر چەوریەکەی 3% زیاتر بێت. 1.5 1.5% ئەمە بە کەم چەوری حسابە. جوانە. باشە و ئەگەر هیچی تیا نەبێ zero fat بێ ئەوە بە بێ چەوری حسابە یا skimmed ی پێڵن. ئێمە کەم چەوریەکە تقریبا مناسبە کەم چەوری زۆر باشە ئەگەر خەڵک بیخوێنێتەوە ئەمانە زۆر زۆر گرنگە. بەڵێ. باشە هەندێ جار یعنی ئێمە ئەڵێن 3% بڕوا دەبێ من هەندێک ماسم بینوە 10% تایە یعنی لە 100 غرام 10 غرامی چەوریە. ئەمە زۆر تێک بە تایبەتی ینی هەندێک ماستەیە کە بۆ بەیانیان و شت بەکارەهێنرێ زۆر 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 تازجە زۆر خەستە با بڵێین ئەو زۆر زۆر مهمە و ئیتر شتی کەمان زۆرە مەسەلەن بۆ نمونە قەیماخمان هەیە چەوری زۆر زۆر بەرزە کەرە زۆر خەڵک بەکارێنێ کە ناچێتە بابی شیرەمەنیەکانەوە زیاتر بەرەو fat ئەڕوا بەرەو چەوریەکان ئەڕوا بەڵام بەکارێنرێ لە بەیانیانە کە زۆر بە ئەو ئەوەش یەکێکە لەوانەیە کە بێ دایم ئاگامان لێی بێ کەم بکرێتەوە. بەڵێ بەڵێ بە تەئکید بەڵێ بە تەئکید زۆر زۆر گرنگە ئاگامان لەوە بێت چونکە چەوری بەڕاستی زۆر زۆر شیرەمەنیەکان کێکی عەفوم بکە کەسێکی ئیعتیادی ئەگەر جارێک خۆی بپارێزێ لە چەوری کەسێک کە شەکرەی هەیە ئەبێت ئەبێت دوو جار ئەبێت سێ جار خۆی بپارێزێ لە چەوری. زۆر باشە کاک دکتۆر بە شێوەیەکی گشتی شیرەمەنیەکانیش تەواو کەواتە ئاگایان لە شیرەمەنی زۆر چەوری بێ ئەوەی ماوەتەوە گۆشت. گۆشت بەڵێ. گۆشت. ئیتر ئەمە گۆشتی سوور ئەگرێتەوە، گۆشتی سپی ئەگرێتەوە، حەتا هێلکە ئەگرێتەوە. ئەمە کەواتە هێلکەش هێلکە بە گۆشت حسابە. بە گۆشت حسابە. زۆر باشە. گۆشتەکان ئێوە هیچ گرفتێکتان هەیە لەگەڵی ئەگەر ئەگەر بەکاربێت؟ ئێمە مادەم هاتینە سەر باسی گۆشت بە دڵنیام مریشک و ماسی و ئەمانەیش هەمووی گۆشتە. هەمووی گۆشتە. هەمووی گۆشتە بەڵام ئیتر دوایە جیاکرێتەوە مەسەلەن گۆشتی سوور و گۆشتی مریشک و ماسی و پەلەوەرەکان بە گۆشتی سپی حسابن باشە ئێمە ئەڵێین یعنی محاولە بکەن یعنی اختیاری یەکەمی ئەو کەسانی کە شەکرەیانە گۆشتی سپی بێت اختیاری یەکەمیان گۆشتی سپی بۆچی گۆشتی سپی هەم چەوری کەمترە باشە هەم کۆمەڵێک شتی کە یانی کۆمەڵێک زیانی کە هەیە کە لە گۆشتا ئێمە نامانەوە بچینە سەر تەفاسیلەکەیەوە بەڵام ئەمە ناکاتەوەی بڵێم من گۆشتی سوور مەخۆ نەخێر گۆشتی سووریش سوودی خۆی هەیە ئیسفادەی خۆی هەیە و زەرورە بەڵام. ئەمە کەواتە لێیان قەدەغە ناکەن بە هیچ نەوعێک بەڵام لە هەموو ئەو شتانەی باست کردووە جەنابت هاوسەنگیان بۆ دانێن و بڕیان بۆ دیاری بکەن ئەمە لەوانەیە خاڵە گرنگەکە بێت پێویستی بە ئێوەیە. زۆر زۆر گرنگە. لە گۆشتیشا عەینی شیرەمەنیەکان بێ چەوریمان هەیە، مامناوەندمان هەیە، پڕ چەوریمان هەیە. باشە بێ چەوریەکە ئەوەیە کە تۆ چەوری پێوە نابینیت. بەڵام خۆی لە ناو هەر چەوری هەر تایە لە ناوە هەر چەوری تایە hidden fat ی پێڵێن بەڵام چەوری پێوە نابینی یا هەر چەوریەکە بینی لێ ئەەکەیتەوە ئەمە زۆر مهمە نەخۆشانی شەکرە ئێمە ئەڵێین دایمە ئەمە بکەن بۆ نمونە پێستی مریشک لێ بکەنەوە پێستی مریشک چەورە هەمووی چەوریە هەر چەوریەکی ترت بینی مەسەلەن بە دەوری ڕانی مریشکەکەوە یا بە دەوری مەسەلەن سنگەکەی یا هەر شوێنێکی تر ئەمە زۆر زۆر مهمە محاولە بکەن چەوریانە لێ بکەیتەوە یان لە گۆشتیش دکتۆر خۆی ئەوە یەکێکە لە مشکلەکان یعنی دایمی خوا ئەگەر تۆ بێ باسی تام بکەی ئەوە بەرنامەکە بە شوێنێک بەرەو شوێنێکی کە بڕە بەڵام تر بڵێن چی یعنی زانستی ئێمە بێ شتەکە بگەیەنی وەکو خۆی. زۆر باشە کاک دکتۆر کەواتە تا بتوانن پشت بە گۆشتی سپی ببەستن وەک مریشک و ماسی بەڵام گۆشتی سووریشیان لێ قەدەغە کراو نییە. ئەویش حتمما بە ڕێژە و بە ڕێژە و بە بڕی دیاریکراو. هێلکەش وەک باست کرد هەر لە گروپی گۆشتە پاقلە بابەتەکانیش هەندێک جار. بەڵێ پاقلەمەنیەکە تەبعەن ئێمە کە باسی گۆشت دەکەین یەکەم شت کە یەت بە مێشکمانە وەکو پزیشکی خۆراکی ئەمە پڕۆتینە چونکە سەرچاوەیەکی ئەساسی پڕۆتین بریتە لە گۆشت گۆشت گۆشتی سوور و گۆشتی سپی و هێلکە ئەمە بریتە لەو پڕۆتینەی کە پڕۆتینی گیانەوەریە ئەمە لە گیانەوەرەوە وەریگرین ئەڵبەتە شیرەمەنیش لە شیرەمەنیشەوە وەریگرین ئەمانە پڕۆتینی گیانەوەریان تیایە و پڕۆتینێکی ترمانەیە پڕۆتینی ڕووەکییە کە لە پاقلەمەنی و لە چەرەس وەریئەگرین باشە لە چەرەسەکان چەرەساتەوە وەریئەگرین بەڵام ئەم پڕۆتینە گیانەوەر بڵێن ڕووەکیانە زۆر زۆر گرنگن باشترە نەخۆشانی شەکرە ینی بەشی زۆری سەرچاوی پڕۆتینیان هەوڵبن لە ڕووەکیەکانەوە بێت پاقلەمەنی و لەوانەوە بێت ئەلبەت چەرەس تۆزێک حسابی جیاوازە لەبەرەوەی چەرەس کالۆریی زۆر زۆری هەیە لەولاوە چەوریشی هەیە ئیحتیمالە قەڵەویان بکات. سوێریشی پێوەیە زۆر بەیان ئەوانەی کە ئامادە کراوە. بەڵام یانی مەبەستم ئەوەیە سەرچاوە سەرەکیەکە بێت پاقلەمەنیەکان زۆر زۆر گرنگن سەرچاوە سەرەکیەکە لەوێوە بێ و بەشە کەمەکەی لە گیانەوەریەکەوە وەربگرن بەڵام گیانەوەریەکە ئەگەر بمانەوێت باڵانس باڵانس بێت شتەکە ئەبێ هەر هەبێت چونکە پرۆتینی گیانەوەری پرۆتینی ڕۆکی هەردووکیان گرنگن هەردووکیان گرنگن. ئەها زۆر باشە کاک سوەر باسێکت لە پاقلە بابەتەکان کرد چی و چی ئەگرێتەوە کە ئەڵێن پاقلەمەنیەکان و ئەمانەشمان بۆ باس بکە ئێمە بۆ نەخۆشیەکانی دیکە ناڵێین زیاتر بۆ شەکرە چونکە لەوانەیە ئێمە نەخۆشی قۆڵۆن هەبێ لێ قەدەغە بکەین نەخۆش بەڵام بە گشتی پاقلە بابەتەکان لەگەڵ شەکرەیە بینیان چۆن پاقلەمەنیەکان تەڵان بە دوو جۆر هەیە بە شێوازی سەوز هەیە بۆ نمونە فاسۆلیای تەڕ هەیە یان مەسە پاقلەی تەڕ هەیە جوانە ئەوەی کە ئەکرێت بە شلە و بەو شتانە ئەمە زۆر زۆر باشترە لەوەی کە وشکەکە بێت ئەگەر بمانەوێت یانی هەدەفەکەمان بریتی بێت لە کۆنترۆڵکردنی شەکر، بەڵام ئەگەر ئێمە بمانەوێت پڕۆتینێکی زیاتری لێ وەرگرین بێگومان نۆک و گیسک و فاسۆلیا و هەروەها با بڵێین ماش و سۆیا و ئەمانە هەمویان سەرچاوێکی زۆر باشی پڕۆتینن بەڵام لامان کاتا بێ ئاگدار بین کاربۆهیدراتیشیان تیایە ئەمانە لە کەواتە ئەویش ئەگەڕێنەوە بۆ ئەوەی ئەبێ بە ڕێژە بۆ ڕێژەی بۆی دیاریکراوە نەخۆشەکە بیخۆ. زۆر باشە کاک دکتۆر وەکو خۆراک جۆرەکانی گروپەکانی خۆراک چی زۆر گرنگ ماوەتەوە کە بە بیرت بێت ئێمە لە نزیکی کۆتایی بەرنمەکەین بەڵام وەکو جۆرەکان هیچ ماوەتەوە باسمان نەکردبێ یاخود بە گرنگی بزانی باسی بکەی کۆمەڵە شتن لەوانەیە ئێستا گەر هاوڵاتیان بڵێن ئەی باسی بۆ نمونە فلان جۆری میوەت نەکردووە باسی بۆ نە شربەت نەکردکەم و ئەمانە سەر بۆ گروپان کە باسمان وەکو خۆت وتت شیرینیە لە شەکری سادە دروستەکرێ لە ئینجا لەوانە نییە ئێمە بتوانین بە بەرنمەیەک لە هەمووی گرنگتر کاک دکتۆر ئەمەوێ ئەوە بە هاوڵاتیان بڵێ ئەمانەی کە باسێکین بە عام بەسەر هەموو نەخۆشەکە جێبەجێ نابێ هەر نەخۆشیە بە تایبەت وەک چۆن لە individualized medicine پێویستە ڕێنمایی تایبەتی خۆی هەبێ بەپێی تەمەنی بەپێی نەخۆشەکانی دیکەی بەپێی کێشەکەی per case بەس یەک خاڵ هەیە زۆر گرنگە من هەر لە سەرەتای بەرنمەکەوە حەزم کرد پێت بڵێم زۆرینەی کات کاتێ ڕێنمایی ئەیرێ بە نەخۆشان ئیتر قەڵەون خۆ دەزانی قەڵەوی ڕەبتێکی ڕاستەوخۆی بە شەکرەوە هەیە شەکریان هەیە شەکریان بەرزە چوریان زۆرە ئەڵێی برنج مەخۆ زۆرینە نەخۆشەکانمان ئەڵێ هەرچی شتە لێم قەدەغە بکە برنج نەبێ چی ئەکەن بۆمان شتێکمان بۆ بکەن کە برنج تەرک نین و دکتۆر هەر بەڕاستی. یەکێک لە چێژەکانی حەیات، یەکێک لە لەزەتەکانی ژیان خواردنە. یانی ئەمە یانی بڕاوەتەوە یانی هەم لە دینا و هەم لە هەموو شتێکا یانی یەکێکە لەو لەو شتانەی کە ئەسڵەن تۆ باسی بەهەشتە بۆ ئەکەن پێش هەموو شتە باسی خواردنە بۆ ئەکەن دوای باسی شتی کە بۆ ئەکەن لەبەرئەوە خواردن زۆر زۆر خۆشە یانی ئەمە مەجالی تیا نیە تۆ کە بە نەخۆشێک ئەڵێی پێش هەموو شتێ بێ خۆت بخەیتە شوێنی ئەو نەخۆشە کە هاتەوە فەحسەکەی هێنایەوە یەکسەر بڵێ تۆ لەمڕۆوە نازانم نە پاستا ئەخۆی نە نان ئەخۆی نە برنج ئەخۆی ئەمە شۆکە. ئەم نەخۆشە تەحەمولی ئەمە ناکات لەبەرەوە بە هیچ جۆرێک ئێمە نەخۆشانی شەکرە وەک وتم هیچ خواردنێکیان لێ مەنع ناکەین و برنجیش کە یەکێکە لەو شتانەی کە تۆ ئەڵێی بەڕاستی ئێمە ینی بڕی برنج خواردنمان زۆر زۆر فەرقیە لەگەڵ شوێنی کە ئێمە هەموو ڕۆژێ برنجە خۆین دوو قاپ و سێ قاپە خۆین ئەمە زۆر زۆر مشکلە ینی بە برنجەکە خۆمان تێرەکەین کێشەکە ئالێرایە یەعنی تۆ ئەگەر بێیت مەسەلەن قاپەکەت بێنی بیکەی بە سێ چوار بەشەوە بەشێکی بکەی بە زەڵاتە و سەوزە بەشێکی مەسەلەن بکەی بە بۆ شلەی کە دایەنەی بەشێکی بێ یعنی هەم تێریشە خۆی هەم هەمووشی خواردووە تێگەی بەڵام کە تۆ بیت دوو قاپ برنج بتوێ هەر ئیلا بە برنجەکە خۆت تێر بکەی ئەمە یەکێکە لە مشکلەکان ئێ وڵی ئەوە عیلمە شەرمی لە کەس نییە ئەمە خراپە ئەمە ئەمە شتێکی باش بەڵام لەوانەیە ڕێگە هەبێت زیانەکەی کەم کاتەوە ئەویش سەرفکردنی کالۆری بێ. ئەکید exercise زۆر زۆر مهمە یانی جوڵە جوڵ من بدایەتیش باسم کرد یەکیان یانی گرنگترین شت بریتە لە وەرزش و لە جوڵە ئەوە زۆر زۆر گرنگە و بە گشتیش ئەگەر بمەوێ وەکو کۆتایی باسی بکەم و بەڕاستی ئەم شتانە شتی گشتیە وەکو خۆت وتت نەخۆشێک بۆ نەخۆشێک فەرق ئەکات ئیلا مەسەلەن نەخۆش بە تایبەتی نەخۆش کە شەکرەشن ئەمانە ئەبێ ببینرێن ئەبێت لەسەر ئەساسی فەحسەکانیان و لەسەر ئەساسی وەزنیان و دەرمانەکانیان لەسەر ئەو ئەساسە ڕێنمایی تایبەتی خۆراکیان بینێ ئەمە زۆر زۆر گرنگە و لە هەموو مهمتر ئەوەیە تکام وایە تکام وایە یعنی پەیوەست بن بە دەرمانەوە ئەوە زۆر زۆر گرنگە یعنی نەخۆشی شەکرە بریتە نییە لەو نەخۆشی کە بنەبڕ بێت کۆنتترۆل ئەکرێ خۆت ئەزانی نەخۆشی یەکێکە لەو نەخۆشیانی کە دەرمانەکە دواز لێهێنا شەکرە بەرزەبێتەوە خراپە لەبەرئەوە ئەو دەرمانانەی کە دائەنرێ کە بۆ دکتۆرەکەت بۆ دەگۆڕێ تکایە سیقەی پێ بکە عەیبی نییە لە پاڵ ئەمەیە بەڵێ بە تەئکید بەرنامە خۆراکیەکە زۆر زۆر گرنگە supplement و ڤیتامینەکان کە دکتۆری خۆراکەکە بۆ دەنووسێ زۆر زۆر گرنگە ئەوانەش بەکاربێنە بەڵام یعنی ئەم دوو شتە جێگەی یەکتری نابێت بە بیانووی ڕێنمایی خۆراکی و بەکارهێنانی هەندێک خۆراک دەرمان ئیهمال بە هیچ جۆرێک دەرمان ئیهمال ناکرێت دووەمینی گرنگترین شت سەردانکردنەوەی بە بەردەوامی پزیشکە ئیتر ئایا پزیشکی خۆراک بێ بەڵێ ئایا پزیشکی خۆراک بێ و پزیشکی پزیشکی هەناویەکە با بڵێین کوێرە gland ەکان بێ ئەم دوانە یعنی ئەبێ بە بەردەوامی بە بەردەوامی تۆ ئەو سەردانانە دواناخەی ئەو ئەو دوو نقطەیە زۆر زۆر گرنگ بوو من ویستم ئەوە ینی بگات وەکو خۆی. زۆر باشە بەڕێز دکتۆر سەلمان جاف پزیشکی پسپۆڕی کلینیکی خۆراکی زۆر زۆر سپاس. ئێمە سپاس دەکەین کە ئامادە بووین. هەرچەند هیچیشمان نەخوارد بەڵام قسەمان بۆ هاوڵاتیان کرد سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ تۆ دکتۆر گیان سپاس بۆ ئێوەش. خۆشەویستان بەرنامەی تەندروستی ئەمجارەمان کە تایبەت بوو بە ڕێنمایی خۆراکی بۆ توشبووانی نەخۆشی شەکرە بە شێوەیەکی گشتی کۆتایی پێهات ئەمێ لە کۆتایی بەرنامەکەی ئەوەتان پێ بڵێم کە لەوانەیە لە ئەسنای بەرنامەکەیە ئەو خۆراکانەی ئەو شتانی کە بینراون هەریەکەیان سەر بە کۆمپانیایەک بە دروستکراوی شوێنێک بن ئێمە بە تایبەت یەک شتمان نیشان نەیاوە و نەچوونەتە یەک جێگا، لەوانەیە زیاد لە 50 کۆمپانیای بەرهەمێنانی خۆراکە جۆراوجۆرەکان لە بەرنامەکەمان بینرابێ، ئەمە نە لێدانە یاخود کەمکردنەوەی ئەرزشی هەریەکە لەو کۆمپانیا و خۆراکانەیە و نە بە پێچەوانەوە ڕیکلامکردنە بۆ هەریەکەیان، بەڵکو بەرنامەکە خۆی بەو شێوەیە بوو، لەوانەیە دەربکەوێت تا بەرنامەیەکی دیکەی تەندروستی هەر شاد بن خواتان لەگەڵ.